سالیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان و لە چوارچێوەی پشتگیری و پشتیوانی بۆ هێزەکانی پێشمەرگا کۆمیتەیەکی ڕێکخستنی کۆیا هەڵمەتێکی خوێنبەخشینی ئەنجامدا. بە ئامادەبوونی کەسوکاری سەربەرزی شەهیدان و ڕەهبەری سەید برایم لە پرساوی مەڵبەندی کۆیە و ژمارەێک لە پرساوانی حکومی و حزبی و کەسایەتی قەزاکە لە شەقامی شارەوانی مەراسیمی دانانی مۆنەمێنتی شەهیدانی دژ بە داعش بەڕێوە چوو. لە لێدوانێکیشیدا لە پرساوی مەڵبەندی کۆیە ڕێگەیاند شەهیدان ڕەمزی بەرگری و فیداکاری گەلێکن و ئێمەش بۆ هەمیشە شانازیان پێوە دەکەین. ئێمە لە کوێ حەفدە 19 شەهیدمان هەیە و ئێمە خۆشتان دەزان وەکو یەکێتی نیشتیمانی کوردستان زۆربەی شەهیدەکان هی یەکێتی نیشتیمانی کوردستانن. لە کوێی سەردەم شەهیدەکان 1681 کەس شەهیدی یەکێتی نیشتیمانی کوردستانن. یەکێتی نیشتیمانی کوردستان دەتوانین بە شانازیەوە بە حیزبی شەهیدان و ئەو ڕاستیش بسەلمێنین کە بەس یەکەم حیزب یەکەم هێزە کە بتوانێ ئەهوا بەبەرەکانی خوێن بدا و قوربانی بداتن. بیرۆکەیە لەوە بۆ ئەو شەهیدانی کە لە شەڕی تیرۆردا لە شەڕی داعشدا شەهید کراون، وەکو ڕێز و وەفایەک لە بۆ ئەو شەهیدانی کە لە پێناوی ئەم خاکەدا شەهید بوونە. لەلایەکی دیکەوە کۆمیتەی یەکی ڕێکخستنی کۆیە لە چوارچێوەی پشتگیری و هاوکاریەکانی بۆ هێزەکانی پێشمەرگا هەڵمەتێکی خوێنبەخشینی بە بۆنەی ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستانەوە ڕێکخست و ژمارەیەک لە دۆست و لایەنگرانی یەکێتی و سەرباز و ئەفسەران خوێنیان بەخشی و تاکیدیان کردەوە هەمیشە پشتیوانی پێشمەرگە دەبن. من بە یادی یەکی شەشەوە ئامادەم خوێن بەخشم بۆ ئۆبرا پێشمەرگە و ئەو سەرانەی کە لە بەرەکانی پێشەوەن و ئەو تەبایی کە دروست بووە لە یەکی شەش بۆ ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان نەک ئەمجارە دەیانزاری تریش ئامادەم خوێن بەخشم. بەبوونی یەکی شەشەوە ئەمڕۆ هەڵمەتێکی خوێنبەخشینمان ئەنجامدا کۆمیتە مەڵبەندی چادەی کۆیە و کۆمیتەی ڕێکخستنی کۆیە. لێرکانەوە سڵاو ڕێزم هەیە بۆ برا پێشمەرگەکانمان لە بەرەکان جەنگ و سڵاو ڕێزم هەیە بۆ مارە شەهیدەکان و سەر ڕێز و نوازیشیان بۆ دادەنوێنین. مەتیشی خوێنبەخشینە بۆ نەخۆشخانەکەمان کە کۆمیتەیەکی ڕێکخستنی کۆیە پێهەڵسا بوو کە هاتون بۆ خوێنبەخشین. ئێمە وەکو نەخۆشخانەی کۆیە و بەشی تاقیگە هەموو کاتێک دەرگام ئاواڵای بۆ ئەم زۆرە هەڵمەتانە بۆەوەی چ بریندار چ نەخۆش سوود لەو خوێنبەخشینە وەربگرین. یەکێتی نیشتیمانی کوردستان لە مێژووی پرسەروەری خەبات و بەرخودانیدا بۆ ڕزگارکردنی خاک و گەلی کوردستان سەدان سەرکردە و کادر و پێشمەرگەی ڕوحی خۆیان بەخشیوە. یادکردنە و ڕێزێنانیش لا گیان فیداکاری ئەو قارەمانەنا ئاماژەی وفاداری کادیر و ئەندامانی یەکێتیە بەرامبەر شەهیدە هەمیشە نەمرەکان. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای کۆیە. جبەخانەیەکی گەورەی چەک و تەقەمەنی تیرۆرسان لە ناوچەی پیشەسازی قەزای هەویجە تەقیەوە و کوژران و